لەلایەن پەرلەمانتارانەوە ئاراستەی یەکراوە. لە ئێستادا گەیشتۆتە ئاستێک یەکتری بە تیرۆریست ناو دەبن. وتەبێژی کۆمەڵی ئیسلامی کوردستانیش دەڵێت دەبێت پەرلەمانی کوردستان ڕێوشوێنی پێویست بکرێتە بەر و ڕێگە نەدات تەشهیر و تۆمەتی بێبنەما بدرێتە پاڵ پەرلەمانتارەکانی، چونکە ئەمە جگەلەوەی نیشانی پرسیار لەسەر پەرلەمانی کوردستان دروست دەکات، هاوکات کاریگەری خراپیشی لەسەر سومعی ئەو دامەزراوەیە دەبێت. پرسی سەرۆکایەتی هەرێم وای کردووە پەرلەمانتاران ببن بە دووبەرەوە و لێدوانی دیش بە یەک بدەن. لە ئێستاشدا گەشتووەتە ئەو ڕادەی کە یەکتر بە تیرۆریست ناو ببەن. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵیش دەڵێ لە دوای 23 حوزەیرانەوە ئۆتۆمەتانەیان بۆ دروست دەکرێت. ئێمە هیچ کەسێک تۆمەت بار ناکەین بەبێ بەڵگە و مستەمسەك و مەوقیفی خۆشمان ڕوون و ئاشکرایە و ئێمە تۆمەت بۆ هیچ کەسێک نابەخشین. و خەڵکی هەرێمی کوردستان دەزانێتن چێ زوڵ مستەمی لەو میلەتە کردووە، چێ بە پێچەوانەی ئاراستەی خواست و ویستەکانی ئەو میلەتە مەلەوانی دەکاتن. ئەو خەڵکی هەرێمی کوردستان با بڕیار بدات. لە ئێستادا کۆمەڵی ئیسلامی و ئەو ئەندامەیان کە بە تیرۆریست ناوبراوە سکەڵایەن لەسەر پەرلەمانتارەکەی پارتی تۆمار کردووە و ئەو ئەندامەش با ئێنئاڕتی ڕاگەیاند. قسە بۆ هیچ دەستگایەک ناکات لەسەر ئەو پرسە تا ڕۆژی دادگا. و ئەندامێکی لیژنەی یاساییش کە هاوکات ئەندامی فراکسیۆنی پارتیە دەڵێت مافیەمو پەرلەمانتارێکە لەسەر هەر تەشهیر و ناوزراندنێک سکاڵات تۆمار بکات و ئەندامەکەی ئەوانیش بەڵگەی خۆی هەیە. زۆر سەرەتایی و تەبیعیە هەر کەسێک وای تەسەوەر کاتن کە تەشیری پێکراوە دەتوانێت ئەم پەنای بۆ دادگا باتن، لەوەش دادگا تەماشای داواکای دەکاتن و داخوازیەک ئاراستەی پەرلەمانی کوردستان و لیژنە یاسایی دەکاتن بۆ ئەوەی ئەگەر پێویست کرا لە کاتی لێکۆڵێنەوە حەسانە لەسەر ئەو پەرلەمانتارە هەڵگەریتن، ئیتر لە دادگا لەسەر ئەوە دەمێنێتن کەی دەتوانێتن خۆ ئیسباتی ئەوە کاتن کە ئەوەی ڕاستە و بەرامبەرەکەی تر بە پێچەوانەکەیەتی. هەندێک لە چاودێرانی سیاسی ئاماژە بەوە دەکەن ئەو یەکتر تۆمەتبارکردنە لە نێوان پەرلەمانتاراندا دۆخەکە خراپتر دەکات و هاوڵاتیانیش متمانەیان با پەرلەمان نامێنێت. دەبێت حیزبی سیاسی بێتە سەر ساحە و خەڵکی کوردستان کە دەنگیا و پەرلەمانتار بێتە سەر ساحەکە بێتە سەر شەقام بڵێ کاکە ئێمە دەنگما بە تیرۆرستێک نیاوە، دەنگما بە پەرلەمانتارێک داوە ئەمڕۆ ڕۆری هەیە، ئەکتیڤی هەیە. بۆچی تیرۆرستە و ناکرێ هەموو کێشەکان بێتە کێشەیەکی سیاسی زۆر زەق و ئاڵۆزیەکان بۆ جۆرە بێت. وەم پێم وایە دۆخی ئەمڕۆ زۆر زۆر خراپتر بێت. پرسە سیاسیەکان لە هەرێمی کوردستاندا تەنها ناکۆچی لە نێوان لایەنە سیاسیەکاندا دروست نەکردووە، بەڵکو لە ئێستادا پەرلەمانتارانیش ناکۆچی کەوتۆتە نێوانیان و لێدوانی دژ بە یەک دەدەن. هێرش قادرێن ئارتی هەولێر.